لو کوبونەوەدا سیاسەتمەدار و دیپلۆماتی ناسراوی ئەمریکایی پیتر گالبریت لەبارەی کوردستان و قسەی کرد و ڕوانگەی خۆی بۆ داهاتووی کورد بەمجۆرە بەیان کرد. Kurdish people are entitled to their own state. And in زۆر ڕوونە کە کورد ئەم مافەی هەیە کە خاوەنی وڵاتی خۆی بێت. ئەوە تا باشووری کوردستان خاوەنی دەسەڵاتی خۆیەتی. باوەڕم وایە کە ڕۆژێک دەبێتە وڵاتێکی سەربەخۆ و ئەمەش لە ئاستی نێونەتەوەییدا ددانی پێدا دەندرێت. لە تورکیە سپاس بۆ سەرۆک وەزیران ئەردۆغان کە مافی بەرامبەر و شارومەندی بۆ کورد داوە. سوپاسێکی زۆریش بۆ سەرۆک بارزانی کە ڕۆڵێکی مەزنی لە پرۆسەکەدا ژێراوە. لە ئێرانیش کوردەکان ژێردەستن و لە ژێر ستەمدان. هیوادارم ڕوحانی بتوانێت مافی کوردەکان لە بەرچاو بگرێ و خودمختاری ئەوان قبول بکات. لە سوریەش کورد حکومەتی خۆی ڕاگەیاند و دژی تێرۆریستان دەجەنگن. بەڵام پێویستە پێیەدە و ڕێکخراوەکانی دیکە پێکەوە کار بکەن. لەبەرەوەی پێیەدە لە نێوخۆدا دەستی بە سەردەسەڵاتداگرتووە و حیزبەکانی دیکەش لە ئاستی جیهانیدا ناسراون. ئەگەر دوولایەن پێکەوە هاوکاری بکەن، بێگومان مەسەلەی کورد لە سوریە پێش دەکەوێت. ڕۆژنامەوان و چالاکانی کوردی بەشدار لاجڤینەکە هیوایان خواست کە کوردستان دۆستی کاریگەری لەم جۆرەی زۆر بێ و کوردیش ڕێزی لێبگرێ. خوزی دوستن کردم مینا برز گال برد پرتر بن امریکا کو دکار بن دوزا کردی جی گل امریکا بدن ناسکرین او کمبونا یا کمبونا ایروجی گرین بو یعنی او ناوین دکا جبو کالو پیرایا تایبت ده کو کسن کارکنر بونا تقاوید بونا او جبو وان بچک آگاهی دادال دیارا پیتر پیتر گال برد که بالیوز بوا لیکن بالای زیان ولایت کردگان بود لکرواتیا و کسی که لزول نزدیک و دوستی کرده و آگاداری که شی کرده لوانه لکوتای هشت کان و لسر نسان دینی کیمیای حلب جو و پلامردانی حلب جو هر و ها دو تریش ل کرواکا او کارگری شی جوری ها بود ل رجوی کستافی کنگرس بود کاتا ول دانش نکانی کنگرسوانه لگل روش لگل هر و لگل میدی آمریکا زور باشی توانی دنی کردو او جنوسایدی که بسر کرده تو بگیند دوستی زور لانگری تندی کرده و کم رو دیستان دوباره کرده و پیشتریش و رای لکتی بکانی دا باسی کرده بر ریزان تان بالیوز بود و گوتم هر وحا نوستر و کسی چی سیاست لاری ناسرا و لسر دموکرات کن امروش دوباره کرده و باسی ویکر که دلیل نابیت اولاد عراق اولادی چی بهز بی حکمتی چی بهز بی لعراق و جنا اولاد دا باش دبی اگر بی تو حساب بو گلی کرد نگاد دبی الا حساب بو گلی کرد کرد بیت گلوش دبی حکومتی هەرێم بۆ شێوەی کە هەیە لە شێوە دەستوورەکەی کە لە دەستوور باسکراوە بناسێنرێت مەبەستمێ بڵێم کە ئەو زۆر لە ناوەندەکانی سیاسی جوێی لە دەگیرێ کەسی چوک و پیتەر و بەڕاستی پێم خۆش بوو کە تەلەڤیزۆنەکەی یۆرێرە پێم خۆش کە خەڵک هاتوون ئەو خەڵکانی کە لێرەن هەمووی خەڵکێکن کە تایبەت بە پرسی کوردن دیارە پیتەر ماوەیکیش هەروەها لەگەڵ وەکو ڕاوێژکار لەگەڵ حکومەتی هەرێم ئیشی کردو پێم خۆشە خەڵکی وار ڕێزی لێبگیرێ وەک چۆن ڕێز لە فرانسە مترەوە خەڵکانی جیرە خۆزگە پێش مردنیان شەقامێ بەناویان بکرێ کۆڵانێک بەناویان بکرێ گودۆستایەتی ئەو بۆ گەلی کورد زۆر گرنگە ئێستاش چونکە ئێستاش بێگومان نەک هەر میدیا بەڵکو ناوەندی بڕیار لە ئەمریکا پرسیوەڕای پێ دەکەن بەرچاوترین خاڵ لە قسە و باسەکانی سیاسەتمەدار و دیپلۆماتکاری ناسراوی ئەمریکایی پیتەر گالبرایت لە قسە و باسی ئەوڕۆیدا بریتی بوو لەوەی کە کوردەکان وەکو هەر نەتەوەیەکی دیکەی دنیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا مافی بێ ئەملاولای خۆیانە کە لە چوارچێوەی بڕیاری چارەنووسدا وڵاتی کوردستان بە دەستی خۆیان چێ بکەن ڕەحیمی ڕەشیدی کوردستان تیڤی واشنگتۆن